سلطان لە بێم شادیم لە کانالی یوتیوبی شادی ریڤیو. لەم ڤیدیۆماندا باسی یەکێک لە هەستەوەرەکانی کامێرەی مۆبایلەکەین کە ئێستا لە بەشێکی لە زۆری ئەو مۆبایلانەی کە ئێستا دەخرێنە بازاڕەوە بوونی هەیە، ئەویش هەستەوەری تۆفە. لەگەڵم بن بە پێکەوە بزانم هەستەوەرە چییە و بۆچی بەکاردێت. بەڵام پێشە هەموو شتێک سەبسکرایبی کانالەکە بکە و زەنگوڵەکە توانی سەبسکرایبەکە دابکرێەوە و هەمیشە لەسەر زەم ڤیدیۆنەکە من ئاگادار بیت. پێشترا ڤیدیۆیەکمان کرد بە ناوی مێگاپیکسل گرنگ نیە و لە ڤیدیۆکەشا باسی چەند تابەتمەندیەک یاخود چەند هەستەوەرێکی کامێرای مۆبایلمان کرد. بەڵام لەمە دوای ئینشاءاڵڵا بە پێی توانە هەوڵ دەدەین کەوە هەر جارە و باسی یەک هەستەوەر بکەین بە تایبەتی و گرنگی زیاتری پێ بدەین و زیاتر ڕوونی بکەینەوە. لە چەندمانگی ڕابردوودا یاخود لە ماوەی ڕابردوودا چەندین کۆمپانیامان بینیوە کە چەندین جۆر لە براند و مۆبایلی جیاوازی خۆیان ئاشکرا کردووە یاخود هەستوویانەتە بازاڕەکانی جیهانەوە کە چەندین تایبەتمەندی جیاواز لە مۆبایلەکاندا بوونی هەبووە کە لە پێشترە بوونی نەبووە. بۆ نمونە، تایبەتمەندی کامێرای پۆپ ئەپ کە کامێراکە چێتنە مۆبایلەکە و ئێتە سەرەوە، و تایبەتمەندی کامێرای ڕۆتەیتینگ یاخود خولاوە وەکو لە کامێرای یاخود وەکو لە مۆبایلی گالاکسی ئەی هەشتادا بوونی هەیە، و هەستەوەری پەنجەمەوەر کە خراوەتە ژێر شاشەی مۆبایلەکەەوە، و تایبەتمەندی ئەڵترا واید بۆ کامێراکان زیادکراوە زۆرێکی تریش. بە هەمان شێوە تایبەتمەندیە بۆ کامێراکانی مۆبایل لە نوێکان زیادکراوە، ئەویش تایبەتمەندی تۆفە یاخود تایم ئۆف فلایتە، کورتکراوەی تایم ئۆف فلایتە. و کابرا چوارەمیان کە هەستەوەری تۆفە، و سێمیان هەستەوەری تۆفە تایم ئۆف فلایت کە ئەمەیان بۆ چ بەکاردێت؟ بۆ وێنەگرتن بە شێوازی 3D سێ دووری یاخود بە ئاراستەی سێیە. زۆربەی وێنەکان کە ئێمە گرین بە دوو ئاراستەیە XY واتە لە شێوەی دوو دیە، بەڵام بەهۆی ئەم تایبەتمەندیەوە کامێراکە توانای ئەوەی دەبێت کەوا وێنە بە شێوازی 3D بکرێت، XY Z، واتە توان وێنە بە ئاڕاستەی زێتیش بکرێت، بە ئاڕاستەی قوڵایی وێنەکە بکرێت. ئەم هەستەوەرە لە چی پێک دێت؟ خۆی لە لێنزێک پێک دێت و هەروەها لە لایت یاخود لە ڕووناکی پێک دێت، بەڵام ڕووناکیەکە نابینرێت یاخود وەکو توانی بڵێم وەکو لێزەر وایە بەڵام نابینرێت، و لە سێنسارێکیش پێک دێت کە دواترە بە زیاتر باسی ئەکەین. سوونەتی ئیشکردنی هەستەوەری تۆف چییە لە مۆبایلدا؟ هەستەوەری تۆفەکە یاخود تایم ئۆف فلایت هەڵدەستێت بە هەڵسەنگاندن و پێوانەکردنی دووری نێوان کامێرای مۆبایلەکە بۆ ئەو تەنەی یاخود بۆ ئەو کەسەی کە وێنەکەی دەکریت. بەڵام پێویستە تەنەکە نەجوڵاو بێت یاخود وەستاو بێ و لە یاخود لە بارێکی نەگۆڕی خێراییدا بێت. دواتر کامێراکە گورزەیەک لە ڕووناکی نەبینراوە نێرێت بە خێراییەکی زۆر، بە خێرایی 600 ریدینگ پێر سێکەند، و بەرتەنەکە دەکەوێت. و دواتر ڕووناکاییەکە دێتەوە بەر کامێراکە یاخود بەر سێنسەری تایم ئۆف فلایتەکە دەکەوێت، و لەم بەهۆی چەند یاسای ئاگی فیزیاییەوە ئەم کاتە پێوانە ئەکات کە ئەم تیشکە ڕۆشتووە و گەڕاوەتەوە، و هەندێک تیشک وەکو ئەزاین ڕەنگە کاتێکی زیاتری پێویست بێت. بۆ نمونە دوو تەن بێت، تەنێک لە پێشەوە بێت، تەنێک لە دواترەوە بێت. ئەم تەنەی دواتر ئەو تیشە کاتێک سێت و لێیداتوە گەڕێتەوە، پێگومان کاتی زیاترە. بۆ ئەمەش لە ڕێی ئەمەوە کامێراکە هەست دەکات کە ئەم تەنە لە دواترە و قوڵایی زیاتر ئەداتێ، و مۆبایلەکە توانای ئەوەی هەیە کەوە تەنێک یاخود کەسێک لە دووری 60 مەتریشەوە بێت بتوانێت تیشکەکەی بۆ بنێرێت و بگەڕێتەوە بۆ ئەوەی قوڵایی بدات بە وێنەکە، وێنەکە بە شێوازی 3D بگرێت کە 60 مەتر دووریەکی زۆر زۆرە. هەروەها دەتوانرێت بۆ چەندین مەبەستی جیاواز سوودی لێ ببیندرێت. بۆ نمونە بۆ هەستەوەری ناسینەوەی ڕوخسار توان سوودی لێ وەربگیرێت کەوا دەکات پاراستن و ئاسایشی مۆبایلەکە زۆرتر بێت، و ڕێگە بە بەکارهێنەری تر نەدات بە ئاسانی تاقیکردنی مۆبایلەکە ببن. بزانی مێژوو بەکارهێنان یاخود لە کێوە بەکاردەم هەستەوەرە؟ ئەم هەستەوەرە پێشتر بە شێوازی جیاواز لە بەشێک لە مۆبایلەکانی ئایفۆندا هەبووە، بەڵام جیاوازە بەم شێوەیە کە ئێستا هەیە لە مۆبایل ئاسبەرزەکانی لەم دوایە کە ڕاگەیەندراون بوونی هەیە. بۆ نمونە مۆبایلی ئۆپۆ RX 17 پرۆ کە یەکەم مۆبایل بوو تێیدا ئەم هەستەوەرەی تێدا بەکارهاتووە، و هۆنەر ڤیو 20 کە پێشتر پێداچوونەوەمان بۆ کردووە متوانن ڤیدیۆکە سەیر بکەنەوە، و مۆبایلی LG G8 Thin Q کە بەشی زۆری مۆبایلەکە بە پێی هەستەوەری تۆفەکە کارەکات کە دواتر زیاتر باسی ئەکەین، و مۆبایلی هواوی P30 پرۆ و گالاکسی i8 کە لەم چەند ڕۆژەی ڕابردوویان ڕاگەیەندرا، و گالاکسی S10 بەڵام ڤێرژنی 5G ەکەی. و لە زۆری لە مۆبایلەکانی دواتری شادێن بێگومان لەگەڵی ئەبێت، و پێشبینەکەی کە لە مۆبایلە نوێکەی ئایفۆنە ئەم هەستەوەرە بوونی هەبێت.
بۆچی ئەم هەسەوەرە لە سوێل مۆبایلەکان ئێستادا هەیە؟ بەهۆی ئەوەی کەوا نرخی کەمە و خود تێچووی لەسەر کۆمپانیاکەکەمە، بە ئاسانی کۆمپانیاکانی مۆبایل دەتوان لە مۆبایلەکانی خۆیاندا بەکاری بهێنن و توانستی پاتریشی زۆر نابێت، واتە ڕێژەیەکی زۆر کەم لە پاتری سەرف بکات. سوودەکانی ئەم هەسەوەرە بۆ سەرکاندنی وێنەی نایاب و دەتوانێت قوڵی بداتێت بە شێوازی 3D و بۆ یاریکردن بۆ ئەو یاریانەی کە پشتگیری لەم تایبەتمەندی ئەکەن، بۆ نمونە لە هۆنەر V20 هەمانە یاخۆ لە مۆبایلەکانی ڤیڤۆ و ئۆپۆیە هەمانە، کە توان یاری خلیسکێنێ بکەیت یاخۆت سەماکردنی تیایە لە بەشێر مۆبایلەکان، و هەروەها وەرەچە مۆبایلێکی ژیاری ئاراستەکردنی تیر هەیە. هەروە بۆ پاراستنی مۆبایل دەتوانێت سود لێوەر بگیرێت، هەروەک لە مۆبایل نوێیەکەی LGدا بە ناوی LG G8 ThinQ-دا هەیە، کە دەتوانێت ڤێنەکان یاخود مرۆلەکانی خوێنی دەستت بناسێتەوە. کاتێک دەزەهێنیت لەسەر ڕووی مۆبایلەکە ئەزوڵێنیت یاخود دەزەهێنیت بەسەر مۆبایلەکەدا، مۆبایلەکە ئەبێتەوە ڕێکداخەڵی مۆبایلەکە بیت و دەتوانیت سودی لێوە بگریت بۆ کردنەوەی هێندێک بەرنامە و هەروەها بۆ گۆڕینی بەرنامەکان، و هەروەها دەتوانیت بۆ ڕاگرتن و بەکارخستنی میوزیک بەکاری بهێنیت، بەڵام پێویستی بەوەیە کەوا زیاتر پەرەی پێ بدرێت بۆ بەکارهێنانی یاری و هەروەها بۆ بەکارهێنانی وەکو باسمان کرد کردنەوەی بەرنامە و ڕاگرتنی میوزیک و شتەکان. لانە باشەکانی ئەم تایبەتمەندی ئەوەیە کە دەتوانێت لە نەبوونی ڕووناکیدا یاخود لە ڕووناکی زۆر کەمیشدا بێت سوودی لێوەر بگیرێت و وێنەی خۆی بگرێت، و بۆ تەڵەکردنی وێنە سوودی زۆری هەیە، وێنەکە بە جوانتر تەلەق دەکات، و هەروەها ئەم تایبەتمەندیە دەتوانرێت لە زۆر شتی تردا بەکاربهێنرێت. ئەوانەی ئێمە باسمان کرد تەنها بۆ مۆبایل بوو، تەنها لە مۆبایلەکاندا بۆچی بەکارێت، بەڵام لە ڕۆژانەدا سوودی زۆر زیاتری هەیە، دەتوانرێت سوودی زۆر زیاتری لێوەر بگیرێت. بۆ نمونە دەتوانرێت لە مۆڵەکاندا دابنرێت لە بەردەرگای مۆڵەکان بۆ ئەوەی هاتوچۆی ئەو کەسانی کە دێنە نانێو مۆڵەکە یاخود دەچنە دەرەوە حسابیان بکات، ژمارەکان دیاری بکات، هەروەها لە مارکێتەکاندا دابنرێت بۆ ئەوەی بزانرێت کەوا چ شوێنێک بەکارهێنەر زۆر ڕوهیەکات کە مەش سوودی زۆرتری بێت بۆ خاوەنی مارکێتەکان یاخود خاوەنی کۆمپانیاکان بۆ ئەوەی زیاتر پەرە بەو کاڵانە بدەن کە زیاتر بەکارهێنەران سەردانیەکەن. هەروەها لە خەستخانەکان دەتوانن سوودی لێوە بگیرێت بۆ کاتێک کە نەخۆش ئەوانی لە کۆمادان بۆی هەست بکەن کە جۆڵەیەک لە لەشیدا هەیە یاخود نا، کاتێک لەشی ئەزۆڵێنێت، هەروەها لە کارگە گەورەکاندا بۆ گواستنەوەی کارتۆن و تەنەکان لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر، ئەم تایبەتمەندیە سوودی زۆری لێوە دەگرێت. سوال بەستێکی ڤیدیۆکە، هیوادارم بەدڵتان بوو بێت، سبسکرایب کن حالا کلا بیرمکو هستم و تو آن لکومنت های بینوستن تا اوکو ویدیو یک تر خواهتان لگل.